زەدار و دەوەن بێبەرگە دڵ پەشۆکاوی خیاڵی مەرگە هەر گەڵایێ کە لە دارێ دەوەرێ نووسراوێ کە بە ناخۆش خەوەرێ تاو هەناوی نییە وامات و پەشێو لەشی زاماری دەکێشێتە نشێو ڕۆژپەڕە ساردە کەزەی باڵی زریان کاتە بۆ ژینی لە دەستچوو گریان دڵی پڕبوو لە پەژارە و لە دڵۆ ژینی خۆی هاتەوە بیر پیرە هەڵۆ بە قسە خۆشە مەترسی مردن تاڵە ئەو هەستی بە مردن کردن کاتی کۆچکردنە وەختی سەفەرە داخەکەم سەختی نەمانم لەبەرە هەر بینا هات ئەجەل و من مردم با لە شیوێ پەڕووباڵی بردم تۆ بڵێ پاشی نەمانژینێ بێ بۆ لەشی ساردەوە بوو تینێ بێ تۆ بڵێ ئەو خەوەستانی بێ یانە ئەو قافڵە وەستانی بێ مرگە دێ و دوا بە هەموو شت دێنێ هەموو ئاواتێ لە دڵ دەستێنێ پاشەرۆکێکی بکەم لەو باخە تاکو باڵ و پەڕی من پەرداخە هەر بڕۆم ناو بەڵەد و بێسەر و شوێن دیار نییە خێڵی هەڵەوەیان لەکوێن شارەزای ڕێگەی مردن کێیە چییە ئەو مەنزڵە کوێنی جێیە نامەڕێ بواری کەلی هات و نەهات چاورەکەم بەشک و ئاوا هات و نەهات خۆی بەخۆی کوت کە دەچم بۆ لای قەل کەی خودای پیر و بەبیری گەلیمەل هەڵفڕی ڕاوکەری زاڵی کەژ و چێو لە چیای بەرزەوە ڕووی کردن شێو کەوتە ئەو دەشتە لە ترساتە قوڕە و دەرپەڕی کوڕکوڕ و کڕمایەوە کەو هاتە لای قەل بە کزی و بێوازی قەلکوتی مام هەڵۆ ناسازی وتی قاڵاوە ڕەشەی پسپۆڕم پیرم و پێ لە لێوی گۆڕم باخی ژینم بە خەزەن ژاکاوە کاتی مەرگە و ئەجەلیش ناکاوە پێم بڵێ چۆنە کە تۆ هەر لاوی زۆر بەرساڵ پیری بەڵام چاماوی هێزی ئەژنۆم نییە باڵ بێهێزە هەموو ژیانداریشیان پارێزە قەلکوتی باشە کە گوێ ڕاودێری پەندی من پاچی بەدڵ بسپێری ئەو دەمەی بابی بەهەشتی من مرد دوور لە تۆ دەرد و بەڵاو ئێوەی برد پێکوتم ڕۆڵە هەوای زار و نزار هەیەتی دەرد و نەخۆشی بە هەزار دیق و زەردووی و ئاهۆ و وەرهەم بە گژای بای بە قەوەت دێن بەرهەم گۆشتی کەوت چەندە کە تامدارە بەناو هەنگ و هاڵاوێتە هەنوێتە هەناو تاوەزی بیر و خەیاڵ و سەر دەکەوێ کە لە گۆڕ کەوتی وەها دەردەکەوێ پەین و پاڵێ کە لە پاڵی دێیە مەنزڵی نۆکەری خۆتی لێیە کەرە تۆپی و کەلاکی گوێلک هەڵمی دڵ ڕوونکەرەوەی سەرگوێلک پێکەوە چینە بکەین لەو پەینە بۆی سنیر مەڵحەمی بیر و زەینە ورد بەوە چەندە بەمانا قوڵە مەسەلە و گفتی قەلی ماقوڵە بیکە سەر مەشکی ژیان ئەو ئیشە هەر لەسەر داری نەوی هەڵمیشە
هاتەوە بیری هەڵۆ ڕابردووی پاکی بوو ژانەوە یادی مردووی گوڵکرا ڕایەخ و پایەندازم چەندە ئاژوا لە شیشێ و ئاوازم چەندە ڕوانی مەزەوی لەو بانە کێ و دەشت لەو سەرەوە چەند جوانە چەند کۆڵەن پەلەوەر لەو بەرزە ئاخ کە چەند خوێڕی گرە ئەم ئەرزە چەندە ڕاوی کەوکەوبارم کرد دوژمنی تاقمی شمقارم کرد کولکە زێڕینە وەکو تاقی زەفەر ئاسمان بۆ منی بەس کاتی سەفەر حەوتەوانان بوو میداڵی شەڕی من چەندە شۆراوە بە خوێن شاپەڕی من ئێستا بۆ وا ڕەبەن و داماوم من هەڵۆ چاو لە دەمی قاڵاوم ساکە و کارە وەها ساکارە مەرگە میوانی گەدا و خونکارە هەوری ئاسمان بێ خەڵاتم باشە باڵشم خاکە بکێشن باشە کوتی واژینی درێژ پێشکەشی خۆت گوشتی من دارەوە بوو هەر بەشی خۆت ژینی کورت و بە هەڵۆی مردن نەک پەنا بۆ قەلی ڕۆڕەش بردن لای هەڵۆی بەرزە فڕی بەرزەمژی چۆن بژی خۆشنەوەک